گەر ئەتەوێت سەیری فیلمەکانی دیزنی بکەی، مارڤڵ، ستار وۆرز، پیکسار، هەر بابەتێکی کۆمپانیای دیزنی، فیلم بی زنجیرە بی، دەتوانی ئێستا account ی Disney Plus لە عێراق بەدەست بخەی بە نرخێکی زۆر زۆر هەرزان لە ڕێگەی ئینستگرامێکی خۆشەویست بە ناوی ڕەهەند ستۆر کە تەنیا بۆ یەک مانگ تەنیا 5000 دینار وەردەگرن توانی contact یان لەگەڵ بکەی بڵێ لەلایەن ژیرەوە هاتوون جگە لەوەش کارتی Xbox Game Pass یان هەیە کارتەکانی ئینتەرنێتیان هەیە یاری کڕینیان بە ئۆنڵاین هەیە Spotify یان هەیە هەر شتێکت دەوێت لەناو دنیای ئۆنڵاین وەکو کارت لای ڕەهەند ستۆر دەست دەکەوی و متمانە پێکراوە 100% من خۆشم Disney Plus لەلایەن وانەوە بەدەستم گەیشتووە so ئێوە دەتوانن تاقیکەنەوە ئەوەی ئینستگرامەکەتیان لە comment لە description دووبارەی دەکەمەوە بڕۆن سەردانیان بکەن. gamer انی کوردستان ئەگەر لەسەر چیایەکی بووی کەی گۆتیان لەسەو چیای بەتانیت دەوێ گەرمت داپۆشی یان هەواڵەکانی video game ت دەوێ سفرێک ژیریت دەوێ بە گەرمی داتپۆشی so چ دەڵێیت و بێگومان دەبی بڵێی هەواڵەکانی سفرێک ژیریم دەوێ چونکە بە هەواڵەکان گەرم دەبمەوە بەڵام بە بەتانی گەرم نابمەوە هیچ مەعنا نییە قسەیان بەس سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیان خۆش ویستم خێر بێم ڤیدیۆیەک نوێ ئەوڕۆ بەرنامە سفرێک ژیری پ دەعلوماتە باسی دە هەواڵی گەورە و دنیای دنیا video game دەکەن یەکسەریش با God of War بەدەست پێ بکەن okay هاوڕێیان پێم وابی دوێنێ بەیانەکەی بوو پۆستێکم کرد تویتێکم کرد لە تویتەر چەند دەنگۆیەکم جێ لێ بوو لە ناو دنیای social media بەگشتی باسی ئەوەیان دەکرد کە لەوانەیە هەفتەی داهاتوو PlayStation State of Play خۆی ئەنجام بدا وەکو دەنگۆ بوو بەڵام زۆری نەبرد چەند سەعاتەکی برد یەکێک لەو account انەی تویتەری کە چەندین هەفتەیە لە بەرنامە سفرێک باسی دەکەین بە ناوی The Snitch کە نەفەرێکە یان چەند نەفەرێکە نازانم بەڵام هەتاوەکو ئێستا هەر شتێکیان باس کردبی سەتا سەد ڕاست دەرچووە ئەو account ە ئەوساڵ دروست کرایە و باسی State of Play ڕابردووی PlayStation یان کرد لیستەکەیان بڵاو کردەوە وەکو خۆی دەرچوو باسی لیستەکەی باسێک هەندێک باسی هەندێک یاری ناو کۆنفرانسی Xbox یان کرد وەکو خۆی دەرچوو تەنانەت دوێنێ باسی God of War یان کرد وێنەیەکی GIF ێکی God of War یان دانایە کرەیتۆسیان دانایە و لە خوارەوە لە بەشی خوارەوە چەند ژمارەیەکیان دانایە ژمارەکانیش یەک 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 سفرە واتە سێ یەک لەگەڵ سفرێک ئەوە ژماری binary یە ئەو کەسانی کە تۆزێک لە فیلمی ئەکشن و شتانە شارەزانە دەزان لەوانەیە بزانن کۆدی قسەکردن لە مابینی سوپا و ئەو شتانە لە جەنگی جیهانی دووەم بە پشێوەی binary بووە so ئیشی ئێمە چییە بچین ئەو ژمارە binary یانە بکەینە ژمارە یاسایی تاوەکو تێ بگەین و ئەگەر بیکەیی دەبتە سی کەواتە God of War Ragnarok لە سی شەش State of Play ەکەی لە بۆ ئەنجام دەدرێ و زۆریشی پێنەچوو دەرهێنەری ڕابردوو یاری God of War ی یاخود producer ی ئێستا یاریەکە کۆری بارڕۆک لە تویتەری چەند تویتێکی کرد لەسەر God of War ی بەڵام بێ ئەوەی کەوا باسی God of War ی بکات تەنیا وێنەیەکی دانا چەند شتێکی دانا لێ وێنەکەش یەکی لە وێنەکانی خۆشی ئەو هەر کردگە ئەم قسەی ناکەم بەڵام هاوڕێیانی خۆشەویستم دەتوانم بە دڵنیاییەوە پێتان بڵێم ڕاستە فەرمی نییە دەنگۆیە بەڵام leak ە ئەوە دزە پێکردنە نەک دەنگۆ so 36% کە دەکاتە پێنجشەممەی داهاتوو سۆنی کەی State of Play ەکانی خۆی ئەنجام دەدا عادەتەن پێنجشەممانە زۆر پێنجشەممان بووە باوەڕ ناکەم بە ڕۆژی کە کردبی جگە لە پێنجشەممان ئیلا ئەگەر پەیوەندی بە Summer Game ی هەبووبی یاخود پەیوەندی بەڵام ئەو State of Play ە تایبەتە بە God of War ی ڕاستە لەوانەیە جگە لە God of War ی گەمەی دیکە نەبینین بەڵام مهمترین شت چییە gameplay ێکی نوێ لەوانەیە ببینین لەگەڵ release date ی کە من وەکو خۆم پێم وایە مانگی یازدەیە بەڵام چ کاتێکی مانگی یازدەیە بزەبت نازانین و The Snitch قسەکانی تاوەکو ئێستا ڕاست دەرچووە و هیواداریشم ئەو قسەیان ڕاست دەرچووبی لەبەرئەوەی gamer ش زۆر چاوەڕوانی ڕاگنەڕۆکیە و پێویستیش ناکە لەوەی دوورترمان بخەنەوە لەبەرئەوەی مانگی وەکو وتم چەند جاری کەش وتومە ئەگەر مانگی شەش بڕە بەبێ God of War ی هەواڵی God of War ی فەرمی کاتە یاریەکە دواخرا بەڵام 36 کۆتا ڕۆژی مانگی شەشە کاتە سۆنی لە کۆتایی مانگی شەش update ێکمان داتێ لەسەر God of War Ragnarok ی بۆ دەرهێنەری یاریەکە producer ی یاریەکە هەمووی هاتینەوە تویتەری هەموو دڵیان خۆشە خەریک تاقینەوە یاریەکەی نەکاتە یاریەکە ئامادەیە بەڵام چی ماوە پێمان بڵێن کەواکەی بڵاو دەکرێتەوە و گرافیکی لەسەر PlayStation چواری چۆن دەبیتن واروەها پێویستشە تۆزێک باسی ئەوشمان لەبۆ بکەن کە دنیای یاریەکە کە دەڵێن نۆ realm هەر نۆ realm ەکە بەردەستە چۆن چۆنی تۆزێکمان نیشان دەن realm ەکانی دیکە لەوانەیە بە screenshot و شت نیشانمان بدەن یاخود بە gameplay ێکی کورت و بە گشتیش پێمان بڵێن چیرۆکە باسی دەکات ڕاستە ئەمە دەزانین کە چیرۆکەکە پەیوەندی بە ثۆڕی هەیە بەڵام بە فەرمی نازانین کە پەیوەندی بە ثۆڕی هەیە تەنیا ثۆرمان بینی لە trailer ی یەکەم کەوا دێتە ڕوبەڕوی کریتۆس دەبتەوە لەوانەیە چیرۆکەی ثۆر بیدایەتەکەی بی دوای تووشی ئۆدنی بین so نازانین لەوانەیە تۆزێک لە چیرۆکەشمان پێ ئاشنا بکەن هەرچەندە من وەک خۆم حەز ناکەم زۆر لە چیرۆکەی بزانم دەمە یەکسەر بە surprise بنای بەڵام ئەکید gameplay ێکی دەبینیم پێشەوەی یاریەکە بڵاو بکرێتەوە story trailer ش کە دەبینین و پێشەوە یاریەکەش بڵاو بکرێتەوە بە ڕۆژێک دوو ڕۆژی launch trailer ی دەبینین ئەو trailer ێک پێ دەوترێت launch trailer واتە trailer ی بڵاوبوونەوە یاریەکە واتە دوو trailer سێ trailer لەگە gameplay ێکی دوور درێژمان ماوە ئینشاءڵڵا هەفتەی داهاتوو دەیبینین gameplay دە خولەکێکە هەشت خولەکێکە هەفت خولەکێکە هەرچیەکە لەگەڵ release date ەکەی بۆیەش. دەتوانم بڵێم ئارامنەوە God of War هەفتەی داهاتوو ان شاء اللە دەیبینین و live stream ی دەبینین ان شاء اللە. بێمە سەر GTA 6 لەبیرتانە هەفتەی دا لەبیرتانە لە هەفتەی ڕابردوو باسی شتێکم کرد وتم لە یەکێ لە چۆن دەڵێی کۆنفرانسەکانی بەڵێندەرەکانی کۆمپانی Take Two Take Two باسی ئەوەی کردیە کەوا لە مابەینی 2023 و 2024 86 ملیۆن دۆلاریان تەرخان کردی لە بۆ ڕێکلامکردن و مارکێتینگی یارییەکانی خۆیان بەڵام وتم چی یاریەکەیە کە پێویستی بە 86 ملیۆن دۆلاری بی Take Two مارکێتینگی لۆ بکە هیچ یاریەک ئەو پارەی پێویست نیە لە بۆ مارکێتینگ بەڵام تاکە یاری کە پێویستی بۆ پارەیە لە بۆ دروستکردنی gameplay و trailer و تەرتیبات و شتی ناوازە بێگومان یاری GTA 6 و ئەو هەفتەیەش دەنگۆیەکی دیکەی گەورە کە پێتان دەڵێم ئەو دەنگۆیە زۆر لە ڕاستی نزیکە لەبەر چەند هۆکارێک ئێستا لە بۆتان باس دەکەم لەوانەیە قسەی لەوانەیە قسەی کە هەفتەی ڕابردوو کردمان پشتڕاستی بکاتەوە هەروەها تقریبا ئەو دەنگۆیە پشتڕاستی زۆربەی دەنگۆیەکانی دیکەی GTA 6 دەکاتەوە کە وا پەیوەندی بە یەک شار زیاتر هەیە. تەمشا، سەرەتا پێش ئەوەی دەنگۆیەکەتان لەبۆ بخینمەوە یاخود باسی بکەین و شڕۆڤەی لەبۆ بکەم، دەبێ پێتان بڵێم لەبەر چ پێم وایە ئەو دەنگۆیە لەوانەیە نزیک بی لە ڕاستی، لەبەر چەند شتەکێ، یەکەمیان بەپێی ئەو دەنگۆیە بی دەڵێ دەنگۆیەکە لە کاتی تەرجومەکردنی هەندێک لە line ەکانی یاریەکەی لە بۆ زمانی جیاواز دزرایە و هەندێک زانیاری دیکەشمان بەدەست کەوتیکەوە دەڵێ هەندێک ئەکتەری ئیسپانی و وەروە مەکسیکی یاخود مەکسیکی ئیسپانی بۆ نمونە کە بە زمانی ئیسپانی قسەی دەکەن بەشدارن و ئەوان گوێیان لە هەندێک شت بووە لە line ەکان کە لەوانە لە عایلی خۆیان باس کردبی لە بۆ یەکەچیان باس کردبی و دەنگۆیەکە تێپەڕی و بڵاو بیتەوە وەکوتم دەنگۆیە ئەگەری ڕاستی نەبوونی هەیە بەڵام خۆشە دەنگۆی GTA شش خۆشە so بارەس پێ بکەن لە دەنگۆیەکەی دەڵێ یاریەکە GTA شش لە بۆ لە چەند وڵات و شارەکی جیاواز دەبی بۆ منە لە کیوبایە کۆلمبیا Tracer City Vice City بە شێوەی مۆدێرن واتە بە شێوەی مۆدێرن پەیوەندی بەو شوێنانە هەیە هەندێک flashback ی ڕابردووشی تێدایە لێچێ لە flashback ەکان باسی دوو کارکتەری ڕئیسی یاریەکە دەکەواتە یاریەکە لە دوو کارکتەر ڕئیسی پێکاتە دەڵێ دوو کارکتەرەکە twin ن واتە دوانەن لە سەرەتا یاریەکەش ئەو دوانەیە ئەو ئەو چۆن دەڵێی ئەو جمکە دایک و باوکیان لەلایەن جەماعەتی کارتێڵی دەکوژرێن مافیای مەکسیکی ئەوانەی کە مادەی هۆشبەر بازرگانی پێوە دەکەن لەلایەن وانەوە دایک و باوکیان دەکوژرێن و ئەو دوانەیە بڕیار دەدەن تا ژیانیان ماوە تۆڵەی دایک و باوکی خۆیان لەو کارتێڵە بکاتەوە بەڵام تۆڵەسەندنەوە لە کارتێڵ شتێکی ئاسان نییە سیلاحی دەست دەی بچی هەموویان بکوژی پێویستی بە پلانە پێویستی بە وەختە پێویستی بەوەیە کە گەورە بی و تاقمی نوێ پەیدا بکەیت so کەواتە یاریەکە بە پێی ئەو دەنگۆیە بیتن پەیوەندی بە کارتێلیەوە هەیە پەیوەندی بە مافیاگەری مەکسیکیەوە هەیە کە پێم وایە شتێکی سەرنجڕاکێشە لەبەرەوەی لە Vice City ئەو جەومان بینی پەیوەندی نێوان مافیاکانمان بینی لە ڕووی بازرگانی مادەی هۆشبەر کە لە Vice City بوو لە شاری مایامی بوو کە لە ژیانی ڕاستەقینەش مایامی ئەو شوێنەیە کە زۆرترین ئاڵوگۆڕی بازرگانی مادەی هۆشبەری وەکو کۆکاینی لێ دەکرێت لەبەرئەوەی لە بەحر لەسەر بەحر نزیکەوە تا ئەوە خەتەکی ڕاستەقی ڕاستەوخۆی هەیە لەگەڵ وڵاتەکی وەکو کیوبا کە ژمارە یەک بووە لە بەرەمێنانی کۆکاین یاخود کۆڵۆمبیا کە ژمارە یەک بووە لە سەردەمێک لە بۆ بەرمێنانی کۆکاین یاخود وڵاتێکی وەکو مەکسیک کە بە یەکێ لە زەخمترین و زەبەلاحترین ئەو وڵاتان دەدرێت کە کۆکاینی لە کۆڵۆمبیا هاوردەی ئەمریکا دەکا کەواتە ئەو دەنگۆیە ڕێگەی تێدەچی کەوا ڕاست بی لەبەرەوەی تاوەکو ئێستا جگە لە Vice City GTA یەکمان نەبینیوە زۆر بستە ناو دنیاە Vice City زۆر نەچوە ناو دنیاە چونکە تەنیا لە شاری Vice City مایەوە تەنیا هەندێک مافیای پێ نیشان داین کەوا بە ڕەچەڵەک بە حساب ئیتاڵینە و بە هەندێکیان مەکسیکی بوون و هەندێکیان لە کۆڵۆمبیا ڕات بوون تۆنی ڤرسێتی و ئەوانە بەڵام ئەوجارە دەێت زیاتر دەستە ناوی و شاری Vice City یان زۆر بە ماپێکی گەورەتر دروست کردیتەوە و دەڵێ دەتوانین سەردانی ئەو وڵاتە جیاوازانەش بکەیت بە پێ دەنگۆیەبی یاریەکە لە 2024 بڵاو دەکرێتەوە و 2024 پێم وانە ساڵێکی دووربی بەڵام دەکرێت دوا بخرێت بە 2025 بەڵام وەکو خۆم پێم وایە 2026 ساڵێکی گونجاوە لە بۆ Take Two لەبەرەوەی بەپێی ئەو کۆنفرانسانی ڕابردوو کە کردیان وتیان 86 ملیۆنەکەی تەرخان دەکەن لە بۆ ئەوەی مارکێتینگ لە بۆ یاریی زەبەلاحی خۆیان بکەن ئەکی GTA شەشە لەبەرەوەی ئەو جارە پێم وایە Rockstar دەیەوێت شتێک بکە زۆر زۆر زەخمتر و زەبەلاحتر بی لە GTA 5 و پێم وایە لە لایەنێکی دیکەش دەیەوێت زەبەلاحتر بی ئەویش چیرۆکە ڕاستە چیرۆکی GTA 5 چیرۆکێکی گەورە و زەبەلاحی هەیە بەڵام هەموو gamer ێکی GTA عاشقی ئەو چیرۆکە GTA 5 نییە بۆ نمونە من تاوەکو ئێستا دوو جار سێ جار یاریەکەم تەواو کردیە تاوەکو ئێستا عاشقی چیرۆکەکەی نەبوو چیرۆکی زین کووە چیرۆکەی دابەشی سێ کارکتەر کرا سێ چیرۆکت لۆ دەجێرتەوە لێک کاتی کەشتێکی سەرنجڕاکێشە بەڵام وەکو چیرۆک وەکو GTA چاری نییە وەکو GTA Vice City نییە وەکو San Andreas ی ناوازە نییە کە یەک چیرۆکە و چۆن دەڵێی ئاکامەکە و ئەنجامەکە تۆزەک دیارە بەڵام ئەو جارە ڕاستە دوو کارەکتەرە بەڵام هەر یەک چیڕۆکە ئەویش تۆڵەسەندنەوەی دایک و باوکی خۆیان بی سەرنجڕاکێش دیارە و دەنگۆیەکی خۆشە و حەز دەکەم ئاگاتان لەو دەنگۆیەی هەبی چونکە گەر update ی نوێ هەبی ان شاء اللە لە هەفتەکانی داهاتوو لە بەرنامەی سفرەک ژیر لە بۆتان باس دەکەم. بێینە سەر Game Pass ی هاوڕێیانی خۆشەویستم مایکرۆسۆفت چەند یاریەکی لە بۆ Game Pass ی ئاشکرا کرد کەوا تەقریبەن لەو ڕۆوە لە دوونێوە تاوەکو سەرەتای مانگی حەفت بەردەست دەبن ئەوە لیستەکە دەبیتن هەریەکە لە یاریەکانی Shadowrun Trilogy لەسەر cloud و PC ئێستا بەردەستە Total War Three Kingdom لەسەر PC بەردەستە فیفا 22 لەسەر هەموو console ەکانی Xbox وەروە PC لە ڕێگەی EA Play واتە Game Pass Ultimate ی لە 23 June کە ئێستا 24 واتە بەردەستە تا و یاری Far Cry 5 لەسەر console و cloud و PC لە یەکی حەفت بەردەست دەبی واتە تقریبان هەفتەی داهاتوو بەردەست دەبی جمعی داهاتوو دڵخۆشم لە بەرەوەی Far Cry 5 ئەگەرتان کردی هاوڕێیان تکا دەکەم Far Cry 5 بکەن فیفا 22 ئەگەر نەتکردیە بیکەن من خۆم یاری ناراکام نەکردیە بەڵام دەڵێن یاری ناراکە یاریی زۆر زۆر خۆشی online ی multiplayer ە so ئەو کەسانی حەزیان لێ بە خۆڕای لە بە خۆیان لە Game Pass ی دەتوانن download ی بکەن بەڵام یاریەکانی مانگی حەفت لە پاش ئەوەی چ دەبی ئەشتا بزەبت نازانین بەڵام دەنگۆ هەیە دەڵێن دوو یاری زەبەلاحی نوێ دێتە ناو Game Pass ی لە مانگی حەفت بەڵام هیچ یاریێکی زەبەلاحی نوێ لە ناو دنیای بڵاو ناکرێتەوە جگە لە Stray کە دێتە سەر PlayStation Plus ی Extra Premium بەڵام لەوانە یاریەکە مەسەن ئەوسا بڵاو کراوێتە بەڵام یەکەم جار ترا Game Pass ی so چاوەڕێ دەکەین. خۆشەویستان یاریێکی دیکەش trailer ێکی نوێ لە بۆ بڵاو کرا خۆتانی بڵێن gameplay ێکی نوێ لە بۆ بڵاو کرایەوە ئەویش یاری A Plague Tale Requiem وەروەها release date مان هەیە ئێستا دەزان یاریەکە کە بڵاو دەکرێتەوە و یاریەکە لە مانگی دە بڵاو دەکرێتەوە بڕیارە یاریەکە لە هەژدەی دا لەسەر Game Pass بەردەست بی و هەروەها لە ڕێگەی PlayStation و PC شەوە بەردەست دەبێت. ئەو trailer ە و یاخود ئەو gameplay ە کە دوازدە خولەکێکە تقریبان چەند مەرحەلەیەکی تێدایە پێم وابی سەرەتا یاریەکەیە لە بەرەوەی پەیوەندی بە کۆتایی بەشی یەکەم هەیە کە هەردوو منداڵەکە دەگەونە شوێنێکی نوێ و پۆلیسەکان یاخود خراپەکارەکان لە دویانە لە بەرەوەی چەندین کەسیان کوشتیە دەستن ناوچەیەک کەوا ناوچیایەکە سەرنجڕاکێش دیارە لەوێندەر هیگۆ دەتوانی هەست بە جورجەکان بکە دەتوانی پێیانی چۆن دەڵێ هەمان ستایلی بەشی یەکەم بەڵام بە شێوەیەکی وردتر جوانتر بە گرافیکێکی جوانتر وەروە combat شیان تۆزێک پیشاندا combat ەکەم بەدڵە کەەوە ئەمریک کەەوە ئامیکا دەتوانانی combat ێکی سەرنجڕاکێش بکە لە دوورەوە شتەکان بهاوێژی و crossbow ەکە تاوەکو ئێستا بە شێوەیەکی زۆر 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 جوان crossbow ەکەم نەبینیوە کە چۆن بەکار بێ بەڵام تاکە شت کە دەمەوێت لە چاو بەش یەکەم زۆر باشتری بەڕاستی combat ەکەیە بەش یەکەم زۆر زۆر بەدڵ بوو بەڵام لەبەرەوەی زیاتر خۆ حەشاردان و combat ێکی کەمی تێدایە هیوادارم ئەو جارە باشتر بی هیوادارم وا یاریەکە زۆر جوان دیارە بەڕاستی هیوادارم ئەو یاریە بی کەوا gamer ێکی زۆر چاوەڕوانی دەکا و لە ئاستی چاوەڕوانیەکانیان بی و A Plague Tale Requiem یاریش سەرنجڕاکێش دیارە هیوادارم سەرکەوتوش بیتن و بڕیارە لە هەژدەی مانگی دە لەسەر تەواوی پلتفۆرمەکان و بێگومان ڕێک Game Pass ەوە بەردەست دەبێت. بێمە سەر یاری The Callisto Protocol یەکێ لەو یاریانەی کە لە کۆنفرانسی Game Fest gameplay ێکی زۆرمان لێ بینی و من یەکێک بووم لە YouTuber انەی کە من وتم زۆر زۆر جوان دیارەوە پێم وای مامە حەمەوزانە و میریش زۆر زۆر هاوڕا بوون کەوا دەڵێن یاریی سەرنجڕاکێش دیارە یاریی مانەوە لە ژیان بە گرافیکێکی نوێ دیارە بەڕاستی ئەو یاریە بە گرافیکی PlayStation 5 و Xbox Series دەچی هەرچەندە لەگەر لەسەر PlayStation 4 و Xbox One یش بەردەست دەبی بەڵام گرافیکی بە next gen دیارە بە نەوەی داهاتوو دیارە بە نەوەی نوێ دیارە دەتوانین بڵێین نەوەی ئێستا لە بەرەی PlayStation 5 و Xbox Series ئێستانە ئەوی دیکە ڕابردووە so چەند زانیارێکی نوێمان لەسەر Callisto Protocol بەدەست کەتیە ئەو یاری کە survival horror ە بەپێی قسەی دەرهێنەر یاریەکە بیتن لەگەڵ یەکێ لە lead designer ەکان ئەو کەسانی کە دیزاین یاریەکەیان کردێت دەڵێن یاریەکە زیاتر focus ی لەسەر مانەوە لە ژیانە بە شێوەیەکی ترسناک کە ئەوە title ی یاریەکەی تەبان شتێکی ئاساییە بەڵام ئەوەی گرینگە لە قسەکانی ئەوە بوو کەوا دەڵێ زیاتر focus مان لەسەر شەڕکردنە بە شێوەی melee attack melee attack واتە شەڕکردن بە دەست شتێک لە دەستە بۆ منە چەقۆیەک لە دەستە environment لە چواردەوری خۆت هەر شتێکە لە دەست بی مەسەلەن بۆڕیەکە دارەکە. کەیسێکە هەر شتەکە کە بکەتە بەردەستت دەتوانی شەڕی پێوە بکەی و دەڵێ لەبەرئەوەی ئەو کەسانەی کە تووشی ئەو جۆرە نەخۆشیە یان زۆمبیە وەحشە هەرچیەکە بووینە پێشتر لەوانەیە برادری کارکتەرەکەت بووە ئەو کارکتەرم ئەو زانایی کەوا تۆ یاری پێ دەکەیت دەڵێت لەوانەیە هاوڕێ بووینە یاخود شتێک بووینە پەیوەندیان هەبووە بۆیەش کاتێک کە تۆ شەڕیان لەگەڵ دەکەی پەیوەندێکی چیڕۆکی دروست دەکا واتە خەمێک دروست دەکە لە بۆ زانایەکەی کە فلان کەس وای بەسەر هاتیە و ئێستا دەیەوێ ئەو بکوژی یاخود ئەو بخوا و ئەویش دەیەوێت لە ناوی بە و لە ژیاندا بمێنێتەوە و دەڵێ زانایەکە ئەو کەسێک کە تۆ یاری پێ دەکەی کارەکتەرەکە دەڵێ کەسێکی کەسێکی سەربازی نییە نازانی چەک و تەقەمەنی و شەڕکردن بکە تۆ دەبێ لە سەرتاوە لەگەڵی بی چۆن تۆ چۆن gamer فێری یاریەکە دەکەی بەو شێوازەش ئەویش فێری یاریەکە دەبێت واتە تۆ و کارکتەرەکە بێکەوە تواناتان بەرز دەکەنەوە توانای نوێ بەدەست دەخەن نەک وەکو یاریەکی مەسەرن Call of Duty کە کابرا بەخۆی سەربازە تۆ تەنیا یاری پێ دەکەیت تۆ ئەگەر لە یاریەکە بسووتێ یاخود بمری تۆ gamer ەکی خراپی نەک ئەو کارکتەرەکی خراپە لەبەرەوەی ئەو full ە مەسەرەن ئەو سەربازە بەڵام ئەوەیان دەڵێ جاری وای لەوانێت تۆ لاعیبەکی زۆر زۆر باش لە یاریەکەی فێر ببی بەڵام ئەو توانای نییە کارکتەرەکە توانایەکی وای نییە لەبەرەوەی نوێیە لەبەرەوەی لێ نازانی تۆ دەبێ هەردووکتان بەیەکەوە فێری یاریەکە بن کە پێم وایە پەیوەندێکی جوان لە بینی کارەکتەرەکە و وەروا gamer دروست دەکا Callisto Protocol یاریەکی زۆر سەرنجڕاکێش دیارە وە زۆر زۆر حەز دەکەم لە ڕۆژی یەکەم ئیشاڵە بە live stream یش لە بۆتان تاقی بکەمەوە بڕیارە لەسەر PlayStation هەم PlayStation ەکان هەموو Xbox ەکان و PC لە مانجی 12 سەرەتای مانجی 12 بەردەست بی و بڵاو بکرێتەوە. یەکێک لەو یارییە هەرە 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 نایابەکانی ئێستا کە سەرەتای دەرچوونی خراپ بوو بەڵام ئێستا زۆر نایابە بڕیارە لەسەر دوو console ی نوێ بەردەست بی یاخود دەتوانین بڕیار لەسەر console ێکی نوێ بەردەستی ئەویش چیە Nintendo Switch ە ئەویش یاری No Man's Sky ە وەروە version ی PlayStation 5ەکەی بە شێوەی disc بە remaster ی بڵاو دەکرێتەوە No Man's Sky چیرۆکەشی دوور درێژی هەیە لەوانە ڤیدیۆی کاتم نەبی زۆر باسی بکەم بەڵام لە بیرمە لە 2014 کە ئەو یاریە بڵاو کرایەوە gamer ان زۆر لێی ناڕازی بوون بەهۆی ئەوەی کەوا وەعدێکی یەکجار گەورەیان دابوو کە جیهانەکان وەعدەکەیان ئەوها بوو کەوا هەسارەی بێشوماری تێدا وەن بۆ نە Starfield دەڵێ من هەزار هەسارەم هەیە No Man's Sky دەڵێ بێشومارە لە بەرەوەی تەواوی هەسارەکان بە شێوەی کۆمپیوتەر generate کرا واتە کۆمپیوتەر دروستیان دەکا واتە هەرچەندی دەڕۆی هەسارە خلاص نابی بەڵام بەهۆی نەبوونی چیرۆکێکی باش و نەبوونی gameplay ێکی سەرنجڕاکێش و نەبوونی فڕۆکەیەکی ئاسان دروستکەر gamer ان زۆر ناڕازی نەبوون لە سەرەتێ بەڵام ئێستا بەهۆی update ی بەردەوامی بە خۆڕایی کە و یاریە لە 2014 ەوە update دەکرێتەوە بە DLC ەوە تاوەکو ئێستا بە خۆڕایی بەبێ ئەوەی دینارەچکە لە gamer وەربگری یاریێکی دیکەیە بەڕاستی من دەوێ ڕۆژ تاقیم کردەوە بەڕاستی یاریێکی سەرنجڕاکیش خۆشە بەڵام هەرچەندە هێشتا لە بۆ من نییە و یاریە لە بەرەوەی پێویستی بە کاتێکی زۆرە تاوەکو تو loot ی کەلوپەل و کەرستەکان دەکەی تاوەکو بتوانین کەشتێک دروست بکەی یاخود بچیتە هەسارەیەکی دیکە هەرچەندە خۆشی ئەو یاری لەوەیە کە تۆ دەتوانین لەسەر هەسارەیەکی ڕاستەوخۆ سواری فڕۆکەکەت بی بەرز بیەوە بۆ ئاسمان بچی هەسارەیەکی دیکە بەبێ ئەوەی کەت بی بەبێ ئەوەی دیمەنی ڤیدیۆیت هەبی ینی معجزەیە ئەو شتە لەناو دنیا video game No Man's Sky یاریی ناوازەیە وە خۆتان تاقیکەنەوە گەر تاوەکو ئێستا نەتان بینیوە. gamer ان لە مێژە داوا دەکەن کەوا Silent Hill دووبارە دروست بکرێتەوە بەڵام Konami جێمان لێ ناگری PlayStation جێمان لێ ناگری هیدیۆ کۆجیما لەگەڵ Konami نمایە بۆیەش gamer ە گۆتی بەسە با بەخۆم دروستی دەکەمەوە هەڵسا بە Unreal Engine 5 یاخود ئەو engine ەی ئەو پرۆگرامێک کە یاری نوێی پێ دروست دەکرێن پێ دەوترێ Unreal Engine 5 هەڵساوە تەواوی یاری Silent Hill ی بەش یەکەمی دووبارە دروست کردیتەوە بە گرافیکەکی زۆر سەرنجڕاکێش و جوان واو gamer ە دەڵێ ماوەیەکی نزیک دەتوانم بەردەستی بخەم بەڵام لەژێر ناوێکی دیکە نەک Silent Hill لەبەرەوەی Konami ببینی یەکسەر takedown ی دەکا copyright ی لێدەدا strike ی دەکا چۆن دەڵێی مەحفی دەکا لەسەر هەموو دنیا so سەرنجڕاکێش دیارە لە خۆتان لێدەم بنووسن Silent Hill Unreal Engine 5 یاخود لە description ناوەکەی دادەنێم بڕۆن سەیری بکەن یەکجار سەرنجڕاکێش دیارە بێمە سەر Gotham Knights ی دەرهێنەری یاریەکەی یاری Gotham Knights چەند معلوماتێکی نوێ بڵاو کردەوە یەکەمیان دەڵێ ئەو یاریە گەورەترین شاری گۆثەمی تێدایە تاوەکو ئێستا لە هیچ video game ێک لە فیلمێک باس کراوێت ئەو قسەیەکی گەورەیە بەڕاستی لەبەرەوەی یەکە چی وچی من کە من عاشقی باتمان و شاری گۆثەمم ئەو قسەیە بە باشی وەرناگرم و لە هەمان کاتیشدا سەرنجڕاکیشە لەبەر چ بە باشی وەری ناگرم ئەو قسەی لەبەرەوەی تۆ یاریەکانی مەسەن Arkham Knight تەیە کە من هەموو بەشەکانی Arkham Knight م کردیە یاری تۆپن okay top top باشترین یاری باتمان تاوەکو ئێستا کردبم ئەو یاریە تقریبا open world ە نەکە تقریبا open world ە بە شارە شارەکی سنوورداری گاثم بەڵام بە شێوازەکە کەوا تۆ بێزار ناکە ئەرکەکان بە شێوەی linear ە ڕاستە open world ە بەڵام ئەرکەکان linear ە و زۆر گرنگیان بە detail دا و یاریەکە تقریبا mature ە لە بۆ تەمەنی سەر و 16 17 ساڵیە وەکو گرافیک وەکو شکل. یاری Gotham Knights gameplay جوان نییە و پێم وابی هۆکاری ئەوەی کەوا زۆر گرنگیان بە gameplay نەدایە هۆکارەکەی بۆی دەگەرێتەوە کە زۆر گرنگیان بە گەورەی جیهانەکەدا هەوڵیان داوە زوو گەورەترین شوێن دروست بکەن و شتی حەلق و بەلەقی open world ی دابنێن بۆ منە چێ شوێنێکی کابرایەک دەڵێ کاکە بڕۆ فلان شتم لێ دزرا لە گەڕەکەی ئەو لای بڕ لە بۆم بینەوە تۆ دەبی بچی لە بۆی بینیەوە okay ئەو شتانەم بینی لە Spider-Man ی خۆش بوو بەڵام باوەڕ ناکەم لە Gotham Knights ی خۆش بی لەبەرەوەی ئەگەر مثلا gameplay Spider-Man ی خۆشە gameplay یاری Arkham Knight وەکو باتمان خۆشە بەڵام ئەو کارکتەرانی کە لێرە عرضیان کردیا gameplay ەکەیان خۆش دیار نییە بەخۆیان کارکتەری باشن بەڵام بە خۆشی دروست نەکراینا جوڵەیان نازانم دووبارە بوونەوەیەکی loop ێکی خۆش نییە so هیوام بەرز بوو لە بە Gotham Knights ی بەڕاستی بەڵام ئێستا بەو شێوازە هیوام بەرز نییە و یاریەکە ڕۆژێکەم ناکەم یاخود ناکڕم بزانم کو دەبی چاوەڕێمە شتی باشتری باشتری لێ ببینم ئینشاڵا و کات پارەی پێ بدەم. هەندێک لە پەرەپێدەرەکانی یاری The Last of Us و Uncharted و هەروەها هەندێک پەرەپێدەری یاری Days Gone بێکەوە ستودیۆیەکی نوێیان دروست کردیە یاریەک دروست دەکەن بە ناوی Ashfall کە دەڵێن چەندین ساڵ لە بەرەمێنانە بەڵام شکستی خواردیە نەیتوانیە بستە پێش بەڵام ئێستا لە ڕێگەی ئەو پەرەپێدەرانەی ئەو یاریە زەبەلەحانەی PlayStation ئێستا خەریکی یاریەکانە بە ناوی Ashfall هەرچەندە Ashfall یاریی exclusive ی PlayStation نابی تەنانەت پەیوەندیشی بە PlayStation ەوە نیە تەنیا ئەو کارمەندانە کاتی خۆی لە PlayStation کاریان کردێ دەڵێ کاتی خۆی یاریەکە وا دیزین دەکرا کەوا یاریی single player بی واتە تەواو چیڕۆک و linear بی و یاریەکەش پەیوەندی بەچە هەیە بە کارەساتی سروشتی هەیە بۆ نمونە باوباران لافاو بڕکان یاخود گڕکان لە شوێنێک ڕوودەدات تۆ دەبێ چیڕۆکی یاریەکە لەو شوێنە بەرەو پێش دەڕاتە پەیوەندی پەیوەندی بە زۆمبی و ئەو شتانەوە نییە یاریی تەواو سروشتیە تەواو تەبیعیە تەواو ڕاستەقینەیە بەڵام بەو ستایلە و دەڵێ یاریەکە چەندین جار دەرهێنەری گۆڕدرا نزیکەی 12 ساڵێکە و پرۆژێ هەر هەیە لە چەند لایەن چەند کەسەکی بەڵام نیانتوانیوە بەرهەمی بینن ئێستا یاریەکە دووبارە reboot دەکرێتەوە لە کاتی بەرەمێنان و mode ی multiplayer یان لە بۆ زیاد کردیە زیاتر دانێ بیکەنە multiplayer لەوەی کەوا single player بیکە نازانم لەبەر چ ئەو شتە قۆڕی دەکەن واروەها یاریەکەش focus ەکی لەسەر لە بۆ وێب سێ بڵاو بکرێتەوە وێب سێ یاخود web three بریتە لە مێتاڤێرس واتە بلۆکچینی تێداوی واتە بیتکۆین و میتکۆین شتە قۆڕقۆڕانە تێکەن ناوی کەوا کاتە یاریەک دەستی پێکرد و یاریی single player ی زۆر ناوازەی چیرۆکە شاس ئێستا خەریکن دەیکەنە شتێکی زۆر قۆڕی بەمانە هیوادارم قۆڕی بێمانە نەبی بەڵام وتم ئاگدار بن شتێک هەیە پرۆژەیەکەیە بە ناوی Ashfall چەند screenshot ێکی لە بۆ بڵاو کرایتەوە هیوادارم بە دڵتان نەبی لەبەرەی بژی لەو جۆرە یاریانە مەکەن هیوادارم تە single player ێکی ناوازە. خەبەرێکی بچووکم هەیە لەسەر یاری Marvel Spider-Man دوو کە من پێم وایە لە ساڵی داهاتوو لەوانەیە بڵاو بکرێتەوە لەبەرەوەی یاریەکە باش دەڕوا so ستودیۆی Insomniac ڕایگەیاند کەوا لە مانگی دووی ئەو ساڵەوە کارمەندێکی نوێیان لە بۆ خۆیان زیاد کردیە بە ناوی دەیڤسن بە ناوی دەیڤسن کارڤاڵهۆ کارڤاهلۆ کارڤاڵهۆ کارڤاڵهۆ بە ناوی دەیڤسن کارڤاهلۆ کە کابرایەکە گەنجێکە کاری لەسەر فیلمەکانی مارڤڵی کردی بۆ منە Doctor Strange ە لەگەڵ Spider-Man ی Homecoming و ئەوانە وەکو وەکو هونەرمەندێکی artist واتە دروستکردنی وێنەی هونەری لە background کاری کردیە و ئێستا ئەو کەسیان سۆنی ئەو کەسی تاین کردیان لە ناو ستودیو Insomniac ی تاوەکو یارمەتی یا جەماعەتی Insomniac ی بدە جوانترین و باشترین گرافیک و art ی یاری Marvel Spider-Man دوومان لە بۆ جێبەجێ بکەن کە دڵخۆشم Insomniac ینی Insomniac کە لەو ستودیانەی کەوا چاوەڕێ ناکەی فەشەل بینن و فەشەلیش ناین قەت قەت دەیش دەچێت هەموو شتانی کە بڵاویان کردەوە perfect ە هەموو شتانی بڵاویان کردەوە زۆر نایابە بە تایبەتی Spider-Man و Miles Morales و Ratchet and Clank ئەو سێ یاریان کە بڵاو کردیتەوە بە جدی یاری ناوازەنە و ئەگەر Spider-Man نەکردێت تکا دەکەم PlayStation هەیە بیکە لەبەرەوەی Spider-Man یەکێکە لە باشترین یاریەکان ئەگە پارەشت نییە هەرچ گەمەکتە بڕۆ بیفرۆشە پێنج نای لەسەر بدە و بیکە Spider-Man تاقیکەنەوە شتێکی زۆر نایابە وە ئەگەر PlayStation Plus ە نوێیەکەتان هەیە Extra Premium ئەوانە لە Extra ی هەیە سەوتان لە بەخۆتان download ی بکەن. چەند زانیارێکی نوێشم لەسەر یاری Redfall وەرگرت کە پێم وایە بەرە بەرە یاریەکە دەستە دڵم ئەگەر کۆنفرانسەکان live و کۆنفرانسەکانتان بینیبی من زۆر کەیفم بە یاری Redfall نەدەهات لەبەرەوەی focus ی یاریەکە تەنیا multiplayer بوو کەوا co-op بوو لەگە multiplayer من لەگەڵ کەس یاری ناکەم بەڕاستی بە شێوەی ئۆنلاین من تەنیا single player دەکەم ئۆنلاینیش بی تەنیا solo play دەڕۆم یا ئێستا تقریبا لەوان بەدیا کرد کەوا دەتوانی بە شێوەیەکی single player بە شێوەیەکی solo player یاریەکەی بکە کە okay یعنی okay تەواو دەستان خۆش سپاس. Redfall ئەو یاریەیە کەوا Bethesda یاخود ستودیو Arkane دەیانەوێت دروستی بکەن کە دیارەکی زۆر جیاوازی ستودیو Arkane ئەگەر یاریەکانی Prey بینی بی دەزانی کەوا Arkane ستایلیان زۆر جیاوازە لە دروستکردنی یاریی وەکو Redfall ی بەڵام دەیانەوێت تاقیکەنەوە منیش هەم کاتە کە ستودیوەک دەیەوێت شتێکی جیاواز تاقیکاتەوە بای ئەوەندەی دڵم پێی خۆشە هیوادارم Redfall سەرکەوتوو بی لەبەرەوەی نیشانەی ئەوە ئەوە نیشان دەکەوە Bethesda و Microsoft کارێکی باشیان کردیە لە بۆ ستودیو Arkane ی کەەوە یارمەتیان بدەن شتێکی جیاواز و جوان بڵاو کەنەوە. دەڵێ یاریەکان دەتوانی بە solo یاری بکەی واتە بە تەنیا لە mode ی ئۆنلاین وەروا بە شێوەی single player دەتوانین بە solo یاری بکەی بەڵام یەک کێشەی هەیە کێشە نە تقریبا توانین بڵێن یەک caveat ی هەیە یەک لایەنی سلبی هەیە ئەویش ئەوەیە کەەوە ئەگە بە solo یاری بکەی کارکتەری دیکە لەگەڵ نایە بە شێوەی کۆمپیوتەری تۆ بە تەنیا دەبی لەناو جیهانی یاریەکە مەسەلەن هاوشێوەی یاریی وەکو Ghost Recon نابی کەەوە تۆ گەم یاری دەکەی لەگەڵ سێ کارکتەری کۆمپیوتەری کە یارمەتی دەدەن لە کاتی یاریکردن ڕاستە چەندین کارکتەرمان بینیە بەڵام ئەگە بە solo یاریکی تەنیا یەک کارکتەرە ئەویش بە خۆتی کارکتەری کۆمپیوتەری دیکەت لەگەڵ نابی یارمەتی بدەن. بە شێوەی co-op یاری بکەیت دەتوانین کە چار تاوەکو چار کارکتەر هەڵبژێرن بێکەوە یاریەکە بکەن کە interesting شتێکی سەرنجڕاکیشە بەڵام زانین کو دەبی کو نابی لەمە بە دیار دەکەوێت خۆشەویستانم سپاستان دەکەم بۆ بینە ڤیددیو چاتان ماز دەکەم هیوادارم لەو هەفتێش پرزانیاری پرمعلومات ببنەوە تا ڤیددیوی داهاتوو تکا دەکەم دگمەی like subscribe یاڵە like subscribe لە بیر مەکەن خوداتان لەگەڵ.